وەکووتمان چونکە خۆپشاندانەکە خۆپشاندانێکی خۆڕسکەوە، چونکە ئەو ینی مەطالبی ئەو خەڵکە وەکو کات دکتۆر باسی کرد، هەموو مەطالبێکی مەشروعم هەڵقوڵاوە لە معاناتی ئەو خەڵکە. جا بۆیە هیچ گومانیتیان نیە ئەمە بگاتە تەواوی پارێزگاکانی عێراق و جگەلەوەشە بە دوور نییە بکاتەوە هەرێمی کوردستان، چکە حاڵی ئێمەش لەوە باشتر نیە. بەڕاستی هەتاکو ئەوەی کە ئەوانی کە سیاسەتی حکوومەتی هەرێمی کوردستان ئەو سیاسەتی حکوومەتی هەرێمی کوردستانیان بەدەستەوەیە و سڵتەیان بەدەستەوەی لێرە لە حکوومەتی هەرێمی کوردستان، ئەگەر بە خۆیانە نەچنەوە بە سیاسەت و استراتیجیەتی خۆیان لە حکومڕانێتی ئەم هەرێمە نەچنەوە، بێگومان یعنی دەگوازێتەوەەوە جگە لەوەشە. ئێمە پێش حکوومەتی ئیتحادی لە لای ئێمە خۆپشاندان بوو، ئێمە بیرمان نەچێت شەیدانی حەبدەی شوبات لە خلالی یعنی چەند سەعاتێکدا زیاد لە دە کەسمان بەس تەنها لەم سلێمانیە شەهید بە ئەوانەمان بیر نەچوە. هەروەها تەعاملکردنی بەڕاستی تەعاملکردنی دەسەڵات لەگەڵ خۆپشاندانی مامۆستایان بیرمانەشوە. ئێمە مامۆستا هێرشمان شەهید مامۆستا هێرشمان هەیە، ئەوە هەرگیز لە یادمان ناچێ. یعنی تەعاملکردنی حکوومەتی هەرێمی کوردستان زۆرجار دەوترێت دەمە تۆزێک لە غەدری تێدایە، یعنی ئەو ئەولانی کە حتمما دژە بم بۆ چوونەی ئێوە. دەڵێن بەشێکم خۆپشاندانەی هاوڵاتیانی عراقی بەشێک لەو پارێزگانی عێراق لەوەەوە دێکە دێن دۆخی هەرێمی کوردستان دەبینن تووڕن لەوەی کە بۆچی گوزارانی خۆیان وایە، بۆچی خزمەت گوزاری لە بەغدا و لە پارێزگەکانی دیکە بەم جۆرە. من لە چەندین لە چەندین مقابلەیە باسی ئەوەم کردووە، پێیانم وتووە کاکیگەن ئێمە تەبیعەت و کەش و هەوا یعنی شتە سروشتێکە عامل مساعد یعنی هاوکارمان بووە لەوەی کە بار و گزارانمە باشە. جگە لەوەشە ئێمە لە 91ەوە لەژێر دەسەڵاتی بابڵین ڕژێمی بەحسان نەماوین و هەندێک حدودمان تا ڕادەیەک بابڵێن ئێمە ئازاد بووین لە مەسەلەی بازرگانی کردنە لەگەڵ ئێرانە، لەگەڵ تورکیا، لەگەڵ وڵاتانی تردا ئەوە بۆ شێوەیە و هەروەها مەسلەی ئەوەی کە زۆرینەی ماڵ نییە کە چەندین مناڵی کوڕی کچی لە دەرەوەی وڵات نەبێ ئەو کات ئەوش بۆ خۆی دەخێت بوو، ئەمە هەمووی هاوکار بوون بۆ ئەوەی چی ئەو خەڵکە حاڵ و گزارانی باشتر بێت. بەڵام ئەوەی ئێستا لە حکوومەتی ئیتحادیە ئێمە ئەوەی کە ئەوان ئێستا تێپەڕن، ئێمە ئەو بارودۆخەمان تێپەڕین، یعنی تێپەڕاند کێ لە بیریەچێت ساڵی 91 و ئەوانە چه حاڵێکمان بوو. دوو حیسارمان لەسەر بوو، یعنی دوو ئابلقی ئابریمان لەسەر بوو. چێ نەتەوەیەکگرتوەکان چه هینیش چه حزب البعث.